دیارە و کوسەرۆکاتی شارەوانی هەڵەبجە ئەمڕۆ مەراسیمێکی خەنجیلانەمان بۆ ساسکردن بۆ ئەوەی کە بتوانن هەست بە بوونی ئەو ڕۆژە بکەن. دیارە گر و گرفتەکان زۆرن بۆ کرێکاران، خۆتان نەزانن لەم قەیرانە داراییەیە گرفتی ئەوەیان هەیە کە موچەکانیان لە کاتی خۆیان پێنادرێت، جارێکە ئەوە ژەگرێتەوە بۆ ئەوەی کە قەیرانە داراییەکە کەرتی تایبەتیشی گرتووەتەوە، چونکە ئەو کەرتە تایبەتانە گرێبەستیان هەیە لەگەڵ حکومەتە کە سولفەکانیان دواکەوێت، بێگومانە بێتە هۆی ئەوەی کە موچەکانیان داکەوێت. ئێمە لە سنووری پارێزگای هەڵەبجەیە نزیکەی 131 کرێکارمان هەیە. ئەم کرێکارانە گرێبەستمان هەیە لەگەڵ کۆمپانیای گارێکساب بۆ ماوەی 3 ساڵ بە شێوەیەکی زۆر باش کارەکانیان ئەکەن. بەڕاستی زۆر هاوکارمانن، وەکو شارەوانی جاری وهەیە نەک جاری وهەیە، زۆر جار هاوکارمان ئەکەن لە ئیشوکاری باخچەکانە کە ئیشی ئەوانیش نییە. تەنسیقێکی تەواومان هەیە لەگەڵیانە بۆی بە هەردوو لا بتوانین ئەو کلێنانە پڕکەینەوە کە ئەم قەیرانە دارایی و قەیرانی دەوام نەکردنی فەرمانبەران بووە، بە هەموومانەوە بتوانین خزمەتێک بکەین.